خۆپاراستن لە شەیطان. شەیطان ئەو کەسەیە کە هەر کەسێ بیکاتەها هاوڕێی فەبیئسەل قەرین، خراپترین دژوارترین هاوڕێیە بۆ مرۆڤ. ئەو کەسەی شوێنی کەوێ فەقەت خەسیرە خوسرانن مبینە، بە تەواوەتی تووشی زیانێکی زۆر گەورە و ئاشکرا هاتووە. ئەو کەسەی پێی هەڵفڵەتی ئەو ببێتە شوێن کەوتوانی دڵنیابێ فەئینەهو یوضیلوه ویهدیه ئیلی عەذاب السەعیر، سەری لێ شێوێنێ و بە سزای دۆزەخی دەگەێنێ. ئەوانەی ئەوە شوێنی کەوتون بەڵێن بێ لە نەحشورەنەهم وشەیاطین، خوا فەرمێ لەگەڵ شەیتانەکانی هاوشێوەی خۆیانە لە قیامەتدا حەشریان دەکەین. بۆ ئەوەی خۆمان پارێزین لە شەیتانی ڕەجیم، کۆمەڵی ڕێکار هەیە لە پێش هەموویانەوە پەناگرتنە بەخوا سوبحانەوە تەعالە، داوای پەنادان لە خوا و پارێزگاری لە خوا لە هەمووی گەورەترە. خوای گەورە میهرەبان سوبحانەوە تەعالە بە پێویستی داناوە لەسەر بەندەکانی کە پەنا تەنها بەو بگرن کەسانی زەمانی نەفامی پێش ئیسلام لە سەفەرا لایەن بدایەتە ناوچەیەک، دەیان و پەنا ئەگرین بە ژنۆکەکانی ئەم ناوچەیە، بمان پارێزن و زیانمان پێنەگەێنن هەتا لێرە دەڕۆین. فەزادوهم ڕەهەقا، هێندەی تر ئەوانیش دەیان تۆقان و دەیان ترساندن. پەناگرتن حەقی خوایە سوبحانەهو تەعالە، لەیل ئیستەعاذنی لە ئوعیذنە، ئەگەر بەندەکەم پەنا بگرێ بە من لە هەر شتێ، بەڵێن بێ من پەنای دەدەم و دەیپارێزم. پێغەمبەران سەڵات و سەلامی خوایان لێ بێ لە هەموو بارودۆخە جیاوازەکاندا پەنایان بەخوا گرتووە. پێغەمبەر نوح عەلەیهی سەڵات و سەلام، ڕەبی ئەعوذ بیکە ئەن ئەسئەلەکە مە لەیسە لی بیهی عیلم. پێغەمبەر یوسفەکە فەرمێ مەعاذە ئەڵڵا ئینەهو ڕەبی. پێغەمبەر مووسایەکە فەرمێ ئەعوذ بیللاهی ئەن ئەکونە من الجاهیلین. دایکی مەریەمەکە فەرمێ ئینی ئوعیذها بیک و ذوریەتها من الشەیطانی ڕەجیم. مەریەمە سەلامی خوای لێ بێ کە جیبریل دێ بۆ لای بە شێوەی پیاوێ، فەرمێ ئینی پەناگرم بێڕەحمانی منکە ئین کونتە تەقیە، پەناگرم بە خوای گەورە میهرەبان لە تۆ، ئەگەر پێ کەسێکی متەقی و خواپەرستی دوورکەوەرەوە لە من. پێغەمبەر محەممەد عەلەیهی سەڵات و سەلام زیاد لە 135 شت پەنای گرتووە بە خوای لێ لە هەموو دووتێی فەرموودەکان و دوعا و نزاکانی تایبەت بە خۆی. داوای لە ئێمەش کردووە مەن ئیستەعاذەکم بیللاهی فەئیذوه، هەر کەسێ لە ئێوە داوای لێکردن بە ئەڵڵاه پەنای بدەن، بیپارێزن. حەقی موسڵمان لەسەر موسڵمانەوەیەکە ئەگەر توانای هەبێ پارێزگاری لێ بکە لا یوسلیموه، موسڵمان نابێ برای موسڵمانی خۆی تەسلیمی دوژمن بکا. ئیشێ لەوانەی سزای گۆری لەسەر بوو، وتیان مەررتە عەلی مەظلوومین فەلەم تەنسورهو، بۆیە خوا بڕیاری سەد زەڵدە ئاگری لێ بۆ دیاری کردووی، چکە بەلای سیستەمودێکراوێکە ڕۆیشی دەتوانی هاوکاری بکەی و سیستەمەکەی لەسەر لابەی، بەڵام تۆ نەتکرد، بۆیە خوای گەورە ئەو سزایی بۆ تۆ بڕیار داوە. داوامان لێکراوە پەنا بگرین بەخوا یەکەم لە شەڕی شەیاطین. ئەللاهومە ئینی ئەعوذ بیکە من شەڕ الشەیطان من هەمزیه و نەفخه و نەفثه. خوایە بمان پارێزی لەوەی شەیطان دەستمان لێ بوەشێنێ و تووشی زیانمان بکا، لەوەی تووشی تەکەبر و خۆ بە گەورە زانینمان بکا، لەوەی تووشی قسەی نابەزیە و نەشیاومان بکا. و هەروەها پێویستە پەنا بگرین بەخوا لە شەڕی شەیتان مرۆڤە شەیتانەکانیش. وەکو پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام بە ئەبو ذەری فەرموو، یا ئەبا ذەر تەعەوەذ بالله من شەڕ شەیاطین الئینس والجن، پەنا بگرە بەخوا لە زیان و شەڕ و خراپەی شەیتانە ئینسانەکان، مرۆڤە شەیتانەکان و جنۆکە شەیتانەکان. کە خوا داواکە فەرمی منە جینەتی والناس، هەردووشی هەیە، شەیاطینی ئینس و جین هەیە، هەردووشی زیانیان زۆر گەورەیە. هەندێ جار زیانی ئینسانەکان گەورەترە لە جنۆکان، هەندێ جاری جنۆکان گەورەترە لەوان. پەنا بگرین بە خوامی شەڕی ما خەلق لە شەڕی هەموو دروستکراوەکانی، من شەڕی نەفاثاتی فی العقاد. پەنا گرین بە خوا لەو جادوبازانەی کە فووەکەن بە گریەکان و سیحر دەکەن. پەنا گرین بە خوامی شەڕی حاسید ئیذا حەسەد، لە شەڕی ئەوانەی کە حەسوودیمان پێبن چاوپیسەکان. من ئەعین الجان و ئەعین الئینسان، پێغەمبەر پەنایە گر بەخوا عەلەیهی سەڵات و سەلام لە چاوپیسە شەیتانەکان، جنۆکەکان، و لە چاوپیسە مرۆڤەکان. خوا لە هەردوو لابمان پارێزە ئینشاءاللە.